ئەم پەروەردەیی کە ئێمە کردوومانە لەم تەمەنەی منە هەتا ئێسش بەردەوام و دایکان و باوکانی گەنجی ئێسش لەسەری بەردەوامن و بە تایبەتتر دایکان و باوکانی ئێستا زیاتر هەڵەی گەورەترەکەن لە پەروەدەی مناڵەکانیانە. هەڵەکان دایمە ئەبنە هۆی لەقبوونی لایەنی دەرونی مناڵ و هەروەها ئەبنە هۆی لە کەدارکردنی کەسێتی لە سیستەمی پێکاتەی مناڵە و هەڵە پەروەردەیەکان هەمیشە کەسایەتی مناڵە کوژن و وای لێیەکەن لە داهێنان و لێهاتوویەکانیان و بەهرەکانیان ئەمرێنن. ئەو دایک و باوکانەی ئێستا کە گەنجن یەک دوو مناڵیان هەیە، بەڵام سەبر و ئارامیانەیە لەگەڵ مناڵەکانیانە ئەم یاری ئەلکترۆنیانە و ئەم ئالەتە ئەلکترۆنیانە دەن بەدەستی مناڵەکانیانە، وەکو کۆنتترۆڵێکیان لێ کردووە کۆنتترۆڵێک چۆن بۆ تەلەڤیزۆنەکە پێی هەڵەکەیت و ئەیکوژێنیتەوە و ئەی گۆڕی ئاوا ئەم ئەدەواتە ئەلکترۆنیانە کردوانە بە کۆنتترۆل بۆ مناڵەکانیان. کاتێک کە سەردانی شوێنێکەکەن بۆی مناڵەکانیان بێدەنگ بێ مۆبایلەکەدا بەدەستیەوە بۆ ئەوەی کە خۆیان چێژ لە سەردانەکە بین یا بۆ ئەوی ماڵێکی ئارامیان هەبێ و دەنگەدەنگی تیانە بێ بەردەوام ئالەتە ئەلکترۆنیەکان بەدەستی مناڵەکانیانەوەیە کە مناڵ تا تەمەنی 11 ساڵی بە بەردەوامی لە گەشەکردنایە، لە گەرمەی گەشەکردنایە. دەی ئەم مناڵانە هەر ئێوارە هەتا دەمەوبەیان ئەم ئالەتە ئەلکترۆنیانە بەدەستیانەوەیە. کاتێکە کە شەو یەت خەو پێویستیەکی زۆر گەورەی مناڵە بۆ ئەوەی کە جسمیان بڵین لە سیانە ببێت لە مادە ژەهریەکان بخەون، بەڵام ئەوان خەویان نییە و تا دەمەوبەیان بەخەبەرن و ئەم ئامێرانە بەدەستیانەوەیە. و کاتێک کە مناڵ ئەم ئامێرانەی بەردەوام بەدەستەوەیە بێ سنوور و بێ سانسۆر و مناڵ والەیە کات کە هەمیشە و بەردەوام خەریکی چادکردن و یا خەریکی سەیری یاریەکان کە زۆر جار یاریەکان ئەمانە بن بەڕێوە، نەک ئەمان یاریەکان بەرن بەڕێوە. دایک و باوک و ئەزانەکە ئەمان خەریکی یاریکردنن، بەڵام کاتێکە یاری نییە زۆر بەرنامەی کریەتە پێشەوە. دایک هاواری لێ هەڵەسێ ئەڵێ مناڵەکەم بێهێزە. ئەگەر دقەتێکی مناڵی ئێستا بەسەکەی زەردە زەردە دەموچاوێکی لەما و سەغومەتێکی پەمەیی جوانی نییە بۆ چکە ئەم مناڵە بەردەوام دانیشتوە و ناجوڵێ و جوڵە ناکە و خوێنی بە خێرایی هاتو چۆ ناکەکە هەڵگری ئۆکسجین بێبی با بۆ مێشکی لەبەر ئەوە کە دانیشتوە بەردەوام زەردە. ئەگەر سەیرێکی مناڵەکانی ئێستان کرد بێ هاوارە کاڵێ بێهێز و لاوازە و خواردنی بۆ ناخورێ و تااقەتی هیچی نییە، هەنێکی تریان هاواریان لێ بەرزەبێتەوە ئەڵێ زۆر قەڵەوە چکە لە پەنای ئالەتە ئەلکترۆنیەکانە بەردەوام لە پەناوە ئەخوات قەڵەوە بێت. ئەم قەڵەویە وا ئەکات کە مناڵەکە چکە جوڵی نییە، ئەم قەڵەویەوە ئەکات لێی بێت بە نەخۆشی کەواتە مناڵ کاتی بۆ نامێنێتەوە بۆ پەیوەندیەکان لە پەیوەندیەکان یا قوڵ بێتەوە یا پەیوەندیەکی پتەوی هەبێ لەگەڵ خاڵ مام خزم و کەسوکارە و هەروەها مناڵ بەردەوام لە چادکردنایە یانی دوو زەرەرەکە هەم کاتەکەیش و هەم تەمەنەکەشی ئەڕوات و بێجگە ئەوەش کاتێک کە مناڵ بەردەوام دەسی بەمەوەیە وای لێ توانە و تااقەتی وەڵامدانەوەی پرسیاریشی نییە. کاتێک کە پرسیارێکی لێەکەی بە کورتی جواب تاتەوە نەخێر ئەڵێ خوارد نەخۆی ئەڵێ نەخێر، کاتێکە ئەتەوێ بچیت بۆ شوێنێک بچین بۆ ماڵی خاڵ مام باپیرە هەر شوێنێک ئەڵێ ئێوە بچین من تااقەتم نییە من نایم ئێوە خۆتان بڕۆن یا بۆ سەیران یا بۆ شوێنێک کەواتە لێرە دایک و باوک ناتوانێت ئیدارەی ماڵەکەی با کە نەیتوانی سەیتەرەکە بەسەر مناڵەکەی و کاتی بۆ دانێ پێویستە کات دانێ بۆ مناڵەکەی چەندێ ئەم ئالەتە بەدەستیەوە بێ. یانی دایکی وا هەیە مناڵەکە یەک ساڵە یەک ساڵە مدوین بۆ بە ئالەتەکەەوە هەتا کاتی نانخواردن بینیوە بە چاوی خۆم وتومە لی پسەنە کاتی نانخواردە با نانەکە بخواد وتوێتی بەخوا ئێسان لی پسنی نایەڵێ ئێمەش نانەکە بخۆین بلفعل کە لێیان سندووە لەسەر پشت کەوتەوە هەتا هێزی بێ قیژانوێتی ئەم گریانەی کردووە بە چەکی فشار بۆ ئەوەی کە ئالەتەکە بەردەوام بەدەستیەوە بێ هەتا یاویانێتەوە دەستی ئەم جابێدەنگ بووە و سەیری یاریەکە کە یا سەیری شتەکان ئەکات و خواردنەکە لە پەناوە ئیکەن بەدەمیا کەواتە ئەم مناڵە بێهێزە بێ و هەڵگری بەرپرسیارێتی هەر نییە لە لای ئەمە.
ئەمناڵە ناتوانی بە پەروەدەیەکی دروست پەروەدەی بکەی.